باس لە گۆڕانکاریەکانی کەشوهەوا دەکەین و کاریگەریەکانی گۆڕانکاریەکانی کەشوهەوا ئەوەی لە تەواوی جیهاندا ئێستا ئەیبینین بە ڕوونی دیارە ئەو گۆڕانکاریانە کاریگەری لە سەرجەم سێکتەرەکانی ژیان کردووە لەلایەنی ئابووری کۆمەڵایەتی سیاسی پیشەسازی هەموو لایەنەکانی ژیان ئێستا بەندە بە گۆڕانکاریەکانی کەشوهەوا جا ئێمە ئەمڕۆ لە تەوەری ئەمڕۆماندا باس لەوە دەکەین بزانین ئەو گۆڕانکاریانە چ کاریگەریەکان لەسەر کشتوکاڵ لەسەر ژینگە هەیە و ئایا چ کاریگەریکان لەسەر ئاسایشی خۆراکیش دروست کردم گۆڕانکاریانەی کەشوە هەم لەسەر ئاستی جیان هەم لەسەر ئاستی خودی هەرێمی کوردستانیش ئێمە لەگەڵ میوانەکەمان قسە و باسەکانمان دەکەین لەسەر ئەم تەوەرە گرنگە کە ڕاستەخۆ لە ستۆدیۆ پرۆفیسۆر پۆڵا ئازاد خانەقا توێژەری بوو لە بواری جیۆلۆجی و جیۆبایۆلۆجی ڕاستەخۆ لە ستۆدیۆ لەگەڵمانە و قسە باسەکانمانی لەگەڵ دەکەین دکتۆر بەخێراتی و بەیانیت باش. زۆر سپاس بەینت باش و بەینت باش بۆ بینەرانی خۆشەویستیش. زۆر سپاس دکتۆر دەمێ پرسیاری ئەوە لێ بکەم عێراق لە کوێم گۆڕانکاریانەدایە؟ بەس عێراق خۆی یاخود ئەم ناوچەیە؟ عێراق بە گشتی و دواتر هەرێمی کوردستان تا چەند ئەم گۆڕانکاریانی کەشوهەوا کاریگەری لەسەر دروست کردووە؟ خۆی ئەم گۆڕانکاری شتێکی سروشتیە ئەگەر ئێمە داتایی 83 ساڵمان هەیە ڕۆژانە چەند باران باریوە چۆن باران باریوە لەو داتانە دەرەکەوێت کەەوە بە period ینی بە دووبارە بوونەوە لافاومان هەیە باران زۆر بەرێت وشکە ساڵیمان هەیە کەواتە توانی کەم یا زۆر پێشبینی ئەوە بکەیت کەوا کەی زۆر باران بارێت کەی لافاو دروست ئەبێت و کەی وشکە ساڵی بێت. یعنی توانراوە پێشبینی ئەو بکرێت کەی لافاو ڕوو ئەدات ئەوەی کە بینیمان لە چەمچەماڵ بۆ نمونە ڕوویدا. ئەمەیان جیاواز بوو ئەمەیان قڵبوونەوەیەک بوو یعنی خۆی مەسەلەن ئەگەر سەیرکەین لە 83 ساڵە سەیرەکەین لە چەند ساڵێکە بارانێکی زۆر باریوە لافاویش دروست بووە لە دوای چەند حوت هەشت ساڵ وشکە ساڵێکی تەواوەتی بووە دوای دیسانەوە عینەن بەلافاوە باران باریوە ئەو جەدوەلی کە بۆت ناردووە دەرەکەوێت کەوا وەکو شێوەیەکی period باران زۆرە باریەک کەمە بێتەوە وشکە ساڵی باران زۆرە باریەک کەمە بێتەوە ئەمەش لەم ماوەی ئەخیرە لەم کۆتاییە لەم دە ساڵی کۆتایە کەشوهەوا بە بەگشتی گۆڕاوە یعنی ینی لە خەتی استوا بۆ باکوور تەواوەتی گۆڕاوە، قڵبوونە ڕوودات، کتوپڕ ئێمە پێشبینی وشکە ساڵێکین کەچی بەرایەکی زۆرە بارێت، ئەمەش هۆکارەکەی ئەوەیە کە هۆکاری کەش و هەوای سەر ئۆقیانوسەکانە لەگەڵ هۆکاری فەلەکی هەیە کە زەوی خۆی چەندین خولانەوەی هەیە بە دەوری خۆیە و بە محوەری خۆیە و هەروەهاش نزیکبوونە لە ڕۆژ یاخود دوورکەوتن لە ڕۆژ ئەمە شتێک تەبیعیە لە ناو لە عەسری جیۆلۆجیە ئێمە چەندین چەندین کەرەساتمان ڕوویداوە کە ساردێکی زۆر زۆر بووە عەسری جەلیدی هەبووە دوای عەسری گەرمایەکی زۆر هەبووە دواتر گەرمایەکی زۆر هەبووە بەڵام ئەمە بە هەیەکی گەورەی درێژخایەن بەڵام ئێستا بە کورتخایەن هەمانە ناوە وەکو مۆزایک کە بەوان دەرەکەوێت چەند ساڵێکە بێت وشکە ساڵی بێت چەند ساڵێک باران زۆر ئەبارێت لەوانەیە لە باران زۆر بێت زۆر زۆر گۆڕانکارانە کاریگەریان چیە لەسەر کشتوکاڵ دکتۆر؟ کاریگەری زۆر هەیە بێگومان تۆ گەر وشکە ساڵیت هەبێت ئەگەر تۆ ئیدارەیەکی باش نەبێ بۆ گلدانەوەی ئاو یاخود ئاوەکە نەگریتەوە وەحتاتی کە هەمانە ئەو بارانی کابارێ نامەتێکە ئەوی بیگرینەوە مەعقول نییە تۆ چەند ساڵێکی کە بە تاکی وشکە ساڵی ڕۆداتەوە ئێستا خۆ حازر نەکردو ئەو بارانە بە خۆڕایە ڕات بۆ جنوب بۆ باشوور تۆی ینی پرۆژەی گلدانەوەی ئاو زۆر زۆر گرنگە بۆیە کاریگەری ئەوە بێت کە وشکە ساڵی بێت بەرهەمەکەت کەمی بێتەوە بێتەکیت لافاو بێت ئەوەی کە بیریمان چەند چەماڵ و چی ڕوویدا دوایی دارستانیش کەم بۆتەوە ئەمە لە هەمووی ناخۆشترە دارستان کەم بۆتەوە داخورانی داخورانی خاک دروستە بێت ئەگەر بایان زۆر بەرێت و دارستان نەبێت ئەو دارانە خاکە بگرێتەوە. باشە ئەگەر ئەمە باوەکو بارانێکی زۆر دکتۆر ببارێت ئەی گۆڕانکاری لە وەرزی باران باریندا بۆ نمونە من سەرتاش لە پرۆگرامدا باسم لێ کرەوەیە سەی بینین بارانی بەهار لە زستانە بارێ هیچ زستان لە وەرزێکی ترا ئەبارێ یانی ئەم گۆڕانکاریانە بەڕاستی بە ڕوونی دیارە بۆ نمونە ئەم ساڵ کەس چاوەڕێ و بارانە زۆرەی ناکرد ئەمان و بۆچی ئەون هێندە درنگ بۆ گەشتوینەتە مانگی چەند و هێشتر باران نەباریوە پرسیارەکەم ئەوەیە گۆڕانکاری لەم وەرزانەدا هیچ کاریگەریەکی نابێت لەسەر ئەو کشتوکاڵی کە ئەکرێت؟ بێگومان ئەگەر لە کاتی خۆی بەرێت زۆر باشتر بە کشتوکاڵ ئەگەر کاتی خۆی نەبەرێت لەوانەیە لەوانەیە هەرچی بەرهەمەکانی تێکدات ڕاستە. بەڵام ئێمەش وەکو کە خۆمان بە شارەزا داناوە پێشبینیەوەمان ناکرد ئەمساڵ بارانێکی ئەوە زۆر بەرێت و بە پێشبینی وشکەساڵیمان نەکرد ڕاستەوێ ئەمساڵ قڵ بۆتەوە ینی قڵبوون چۆنە مەسەن تۆ تۆقعی شتێکی لەیەکەوە تاکو دا ڕووبات کتوپڕ لەیەکەوە چێتە پێنج ئەگەڕێتەوە بۆ یەک ئەو قڵبوونەکەیە یعنی سێرەکەی تۆ کەشوهەواکە کتوپڕ بەو شێوەیە گۆڕاوەکەوە ئیسای بینین و زۆر زۆر احتیمالیش هەیە لە ساڵی بێتەوە عکس بێت ساڵی کەش بۆیە پێشبینی تەواوەتی بەڵام دکتۆر ئەمانە احتیمالاتەوە کوتۆ باس کرد ئەمانە پێشبینی پێشبینیە تەنها وە ڕاست ناگەڕێ بەڵام زۆربەی جارگوێمان لەوە بووە کە گرنگە جوتیاران پێش ئەوەی کشت و کاڵ بکەن پشت بە پێشبینیەکانی کەشوهەوا ببەستن پشت بە گۆڕانکاریەکانی کەشوهەوا ببەستن هۆشیاریان بدرێتە لەم بارەوە بەڵام پرسیارەکەم ئەوەیە ئەگەر بەم جۆرە بێت و هیچ شتێک دەقیق نەبێت کەواتە جوتیاران چی بکەن چۆن بتوان ئەو کشت و کاڵە بەرهەم بێنن ئەگەر بەڕاستی ئەمە نادیار بێت؟ تۆ ئێمە کێشەی کشتوکاڵمان ئەوەیەکەوە جوتیار بە تەنیا کارەکات پارچەی زەوی بچووکی پێ کارەکات بەهرەوەزیش کار ناکات مەسەن سەد جوتیار بێکەوە جەمعیەت دروست کەن و بێک کار بکەن بەرنامەکەشان تەوزیع کەن ئەم یەکەم دومیش پێشبینیکردنی ئەوەی پێشبینی واکرێت چۆن چۆن بێت گوێی پێشبینەکان بەرهەمەکانیشان بگۆڕن نابێت تۆ هەموو ساڵێک هەمان بەرهەم تەبێت ئەی بەرهەمەکان بگۆڕن بە جۆرەی پێشبینەکانیش تەبان بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە کە تۆ بەرنمەیەکت هەبێت بۆ کاتی بۆ کاتی گۆڕانکاری بەرنامەکە چییە مەسەن لە کاتی ئاو نامێنێت ئێمە ئەومان خەزن کردووە توانین ینی کۆما کرێتەوە توانین لەو کاتەیە ئەوەکە بەردی نەبووە یاخود یاخود ئەگەر ئەگەر فڕزن بەرهەمێکی بەرهەمی کشتتوکاڵی هەموو هەموو تەماتە بکات و هەمووی خیار بکات شتی کە نەبێنێت چۆن بێت ئەبێت تۆزیەکە بێت ینی نێوان کشتتوکاڵەکان ئەم کارکردن بە هەرەوەزی و بە کۆمەک شتێکی زۆر زۆر گرنگە بۆی کە بەرهەمەکەی بەرهەمی ئێمە هەبێت بەڵام کشتوکاڵمان هەر لاواز بووە زۆربەی اعتیمادمان لەسەر تورکیا و ئێرانە کە کەسیش نازانێ ئەو خواردەی کە بمان دێت چۆن چۆن نییە. ڕاستە دکتۆر ئەو کشتوکاڵ کە ئەکرێت بە گشتی باسی لێوە دەکەم بە دیاریکراوی دەبێت چەندێک ملیم باران یاخود چەندێک باران باری ببڵین ئیتر تا ئەم ساڵ لەبارە بۆ کشت و کاڵ ڕاستی ڕاستی ئەوەیە کە بەس ئەو بەس نییە کە باران زۆر بارێت لە کاتێکە ئەوسا ببێتە لافاو بڕات. گرنگ ئەوەیە ئەو ئەو aquifer انە ئەو ئەو تەبق ئەو تەبقانی زەوی مەبەستم لە ستاندارد 550 بارێت ئەوسا بەسەرەوە زۆر زۆر باشە بەڕای من چونکە خەزانی ئاوەکانی ژێر زەوی لە خۆگرێتەوە و هەرواش بەفر بارێت زۆر گرنگە بەهێواشی بچێت ناوە مەسەر ئێستا ئەگەر فرەزن خاکە چەند ساڵێک ئاوی نەخواردێ هوشک بێت کە بارێنە زۆر بارێت ئاوەکە لە خۆی ناگرێت یەکسەر ڕات بەڵام ئەگەر بە من بەرێت و یاخود بەفر بەرێت شوێن بمێتەوە هێواش شێتی خوارد ئەی 550 ملیم شتێکی باشە. باشە لە سەرەتای پرۆگرامدا باسم لەوە کرد لە پێشبینەکانی کەشوهەوا دکتۆر باسم لەوە کرد کە دەزگای کەشناسی بۆ منە هۆشداری داوە لەوەی کە چەند ڕۆژی ڕابردوودا داهاتوو تا ببوورە ڕەنگە لە باشوور و هەروەها لە ناوەڕاستیش خۆڵبارین نەبێ بەگشتی دەمێ باس لەوە بکەم وەرزی هاوینی لێ خۆمان هەمومان نەزانێت تر خۆڵبارین بەرمان نادات و بەرۆکمان بەرنایە ئەم خۆڵبارینی کە هەیە لە هەرێمی کوردستانە بە تایبەتی کە وەرزی هاوینی لێ دێت تا چەند کاریگەری هەیە لەسەر کشت و کاڵکردن؟ تەوان خۆڵبارین ئەو خۆڵی کە هەمانە زیاتر لە لای بەرەو باشووری ڕۆژئاوامان دێت یاخود لە لە باشوورەمان دێت ئەوەی لە باشوور ڕۆژئاوامان دێت جیاوازە ئەوەی کە لە باشوورشمان دێت جیاوازە خۆڵەکە ئەو خۆڵی ڕوویەکەوە جیاوازە لە ڕووی مادەنەکەیەوە مادەکەیەوە ئەو مادی مادی لە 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 بڵین باشوورەوە لە هەوارەکان تێپەڕ بێ هەوارەکان هەمێن تێک چوون لە جنوبی لە باشووری عێراق زەبی تێک چووە خەڵ و خاشاکێکی زۆر لە خۆی هەڵەگرێت ئیتر تا خانەقین یەت خۆڵ و خاشاکی درشت درشت ئەڕژێنێت کە دێت لایمە بێت تۆز ئەو تۆزە زۆر بەرزیشە بەرزی بێت بۆیە ساردە کە خۆڵبارینە بێت سێکەی لە هاوینیشە کەشوهەوا ساردە نی گەرم نییە بەڵام ئەو خۆڵ دێت دێت خوارەوە کە زۆر زۆر fine ە تاسیەکی تەواوەتی هەیە لەسەر بەرهەمی کشتوکاڵی هەمووی ساقەدات بە خراپە معدەی جیاوازی تیایە و هەرواش بۆ هەناسەی مرۆڤ بۆ مرۆڤ خراپە بۆیە بەرگریکردن لەو لەو پێ دوای ئەو خۆڵبارینە دکتۆر کاریگەری لەسەر ئاسایشی خۆراکیش دەبێت؟ بێگومان کاریگەری ئەوەی کاریگەری لەسەر مرۆڤ هەبێت لەسەر خۆراکیش هەبێت کە بەڕاستی تەندروست نییە نەخۆش نەخۆشەکەویت بۆ بۆ خۆڵە و هەرواش نییە تۆ کارەکانت دواکەوێت. باشە چەندین ئامێر و پڕۆژە و خزمەتگوزاریت بۆ نموونە هەیە لە ئێستادا تەکنەلۆژیا پێشکەوتووە چی بکرێ بۆ ئەمانە کە کشتوکاڵ ڕووبەڕووی ئەم خۆی دارستان ئافات و دارستان گرنگە نەک ئامێر دارستان گرنگە. پێت وایە هەرێمی کوردستان هەژارین لە دارستان و سەوزایی؟ بەڵێ زۆر هەژارین ئێستاکە تۆ سە ساڵ بگەڕێتەوە دواوە لە هەموو میژوەکان ئەڵێ لە سلێمانیە بۆ بازیان بۆ نمونە ئەوەنە چڕ بووە دارستانەکان کە ڕێوڕێ کەم بووە تەسەورەکەی سە ساڵ ماوەی سە ساڵە ئێمە دارستانەکەمان زۆر زۆر کەم بۆتەوە هەر بڕاوە و لە جەنگەکانە نەماوە و تیا چووە دروستکردنی دارستان شتێکی گرنگە ئەی تۆ نەپرسیوە لە خۆت باشە بۆ داستانی ئێمە چڕ پڕ نیستە هۆکارەکانی ئەوەیە کە یەک جەنگەکانە هۆکارە مرۆییەکان. هۆکارە مرۆیەکان دوو سوتانی سوتانی غاباتەکانە ئەوانەی کە تازە دروستە بن دارەکان بەرگری ناکرن ئەمرن و گەورەکان ئەمێننەوە زۆربیان ئەمێننەوە بەس بچووکە ئەمرن بۆیە دارستانەکەمان چڕ پڕ نییە ئەمە خۆمان بۆمان دەرکەوتو لە دەستەی کوردستانی وەختی خۆی تۆژینەوەمان کردو اینجا لە هەمووی گرنگتر ئەوەیە تۆ green gold دروست ئەبێ حیزامێکی ینی پشتێنێکی سەوزی دروستکەی کە بەرگری لەو خۆڵە بگریت بێتە ناوە کەش هەواش باشە و ئۆکسجین زیاتر باشە بێت و ئاستی ژیان زۆرە بێت هەرواش ئیکۆلۆژی غابات یان بڵێین دارستان چەندین حیوانی تیا ئەژێت و biodiversity کەواتە life quality ینی تۆ هەمە جۆر تەبێ جۆری زۆر تەبێت لە ئاژەڵ و لە حیوانات و تیر و تیور quality ژیان بەرزە بێت هەموو عالم ئەو ئاژەڵە ئەپارێزێت کە لەو دارستانە ژین ئێمە ئەوشمان نەماوە بەداخەوە لەبەری کە جگە لەوەی کە باخمان کردووە ئێمە ئەرزی کشتتوکاڵی و غاباتمان کردە باخ و باخداری و پرۆژەی نیشتەجێبوون و. جا ئێستا دکتۆر ئەو کشتوکاڵی کە لە لادێکانا ئەکرا ئێستا یانی ئەگەر دیقەت بەین بەو ڕادەی جاران نییە کە بکرێت و خەڵک گرنگی پێ بەن چی بکرێ بۆ ئەوەی سێکتەری کشتوکاڵ زیاتر بەرەوە پێش بەرێ لە گوندەکانە یاخود خەڵک زیاتر کشتوکاڵ بەرەو پێش بەرن و ئێستا وەکو باسم لێوە کرد ڕاستی خەڵک خوو ناداتەوەی کە کشتوکاڵ بکات. ڕاستەکەی ئینجا ئەوەی باسم کرد کەوا باشتریشت ئەوەیە جارێ حکومەت ئەبێ یارمەتی کشتوکاڵەکان بدات بە قەرز بێت بە شێوەیەک بێت یارمەتیان بە ئەمە یەک دوو ئەبێ بە شێوەیەکی هەرەوەزی کار بکرێت مەسەن بڵین 50 جوتیار بێکەوە چەند ئەمیرێکیان هەیە ئەتوان بەکاری بێن بە هەرەوەزی یاخود تەسویقی فرۆشتنی بەرهەمەکان بە هەرەوەزی بێت لێرەش دەتوانێت حکومەت یارمەتی بات وەرواش لە هەمووی گرنگتر ئەوەیە تۆ بەرهەمێک تێ بەرهەمەکە جگە لەوەی تامی خۆش بێت ئەبێ تەندروست بێت تەندروستیش بێ بەڵێ نەک موادی سەمادی هین بکات بۆیە پرۆژەی ecological village هەیە ecological village ینی دێی ئیکۆلۆژی ئەتوانین بێنین ناو کوردستانە بە ئاسانی زۆر وڵاتانی جیهانی سێم بڵین دێ ئیکۆلۆژیان دروست کردو بەرە بەرە پەری پەریان بە خۆیان ئەمە بۆ ناکرێت لە هەرێمی کوردستان ئەتوانین ئەتوانین بکرێت ئاخر بەرژەوەندی بەرژەوەندی ئێمە و شەڕ و جەنگ و حاڵی مادی اقتصادیمان ئەوەنە خراپ بوو تا ئیستا لەوانەیە بڵین بە شێوەیەک ڕەخنەش لۆ بگرین کە بە شێوەیەکی ئیداری ئاومان باش نەداوە یاخود خاکمان باش نەداوە احتیمالی ئەوەش هۆکار بێ جگە لە وشیاری جوتیاران و خۆ خۆشمان کە زۆر زۆر وشیار نین هەمووی کاریگەرە بەڵام ئەتوانین دەست پێ بکەین بە بە پرۆژەی باش. باشە لە وشکە ساڵیدا هەموو جوتیاران لە ساڵی ڕابردوودا هاواریان لێ هەستابوو کە بەرهەمەکانمان خران بۆ ئەونە زەرەرمان کردو بەرهەمەکەمان هی ئەوە نەبوو کە ئێمە چاوەڕێمان نەکرد تا چەند جوتیاران هۆشیار کراونەتەوە لەوەی کە گرنگە سیستمێکی ئاودێری بەکاربێنن لە کاتی کشتوکاڵکردنا بۆی پێویستی بە بڕێکی زۆر لە ئاو نەبێت. کشتوکاڵی کە ئەو کە ئەنجامی دەدات پێویستی بە ئاوە بە بڕی ئاو کەمتر ئاوی بێ بە مادەی عەزوی تەکەیت مادەی عەزوی تەکەیت مادەی عەزوی هەیە توانیت خاکت بە پیت کەیت من اختصاصێکم لە اختصاصەکان degradation of organic materials یعنی شیکردنی مادەی عەزوی ناو خاکە ئەتوانی تۆ مادەی عەزوی کەمتر ئاو بەکاربێنی بەڵام ئێمە ئاومان زۆرە ئەو ئەو ئێمە هەمانە بارە ئەبارێت ئەگەر بتوانین کۆی کەینەوە پرۆژەی water harvesting، گلدانەوەی ئاو، ئەتوانین ئەو ئاوە بەکار بێنین لە کاتی وشکەساڵییە. هەروەها لە دەستەی کوردستانی چەندین پرۆژە پێشکەش کراوە ئەتوانین ئەنجامی بدەین بۆ ئەوەی کە ئاومان هەبێت و water management گرنگترین شتە چۆن بتوانین ئێمە ئیداری ئاو بکەین ئەمە ناتوانین جوتیار بیکە ئەبێ حکومەت بیکات. ئەبێ حکومەت بیکە ئەبێ حکومەت لە ڕێگەی خەزنکردنی ئاو خەزنی کردنی ئاوە و هەرواش معقول لە سەرتەکی بەمۆمان هەیە لە سەرتەک چەند نزیکە لیۆ هەمیشی مترێکە لە شوێنێک ئاوی تیاشە ئاوی تیا نییە وشکە ساڵی لێ ئاوی زۆر تیایە چۆن توانین تۆزیەکەین یان چۆن توانین ئاوی ژێر زەویش ینی تۆ management ی ground water management هەیە لەگەڵ surface water management هەیە هەمووی ئەمە لەلایەن لایەن وەزارەتەوە ئەکرێت و ئەشتەندرێ بە شێوەیەکی باشی بکرێت بەڕای من پرۆژەی کشتتوکاڵی زۆر زۆر گرنگە ئەگەر integrated بێت ئەی مەسەن تۆ بە هەوڵێ هەوڵێک دەیتکەوە بە شێوەیەکی تەندروست بێت و و هەموو جوتیارێک ئەمەش نەکات ینی collection ی تەواتی هەبێت و هەرواش هەماهەنگیەک هەبێت لەبەین جوتیاران تۆ ئەم بەرهەمانی تۆ بەرهەمێنیت. تا چەند گرنگە جوتیاران کار بکەن بە ڕۆژمێری کشتوکاڵی؟ لەوە هیچ شارەزاییم نییە بەس وەکو بڵێن ڕۆژمێری کشتوکاڵی هەیە کە زۆر لە سەرکەوتووە لە لە ڕۆژهەڵات و لە ڕۆژئاواش. بۆ منە پشت بەو پێشبینیانەی کەشوهەوا ببەستێت ئەمساڵ باران بەو جۆرەیە یاخود من لەو کاتەدا ڕەنگە وەڵا گرنگ گرنگە بێ ئەو شتە بکرێت بەڕای من گرنگە لەو کاتەیا من چاندنی خۆ بکەم با لەم مانگەیا نەبێ لە مانگی داهاتوودا خۆی بێت گرنگە ئەمانە ئەمە بۆ ئەکەن خۆی جوتیار. خۆیان جوتیار خۆی کە ئەو شتە ئەکات ئەیزانێت بەڵام ئەگەر تۆ کەشوهەواکەت کوتوپڕ بگۆڕێت یاخود کوتوپڕ ئاو نەمێنێت ئێ تۆ چیەکەیت ئەوە مشکلەکە ئەوەیە. خاڵێکی ترێ دکتۆر جا ئەمە پرسیاری لێ بکەم شۆڕبوونەوەی زەوی ئەم بابەتە ئەمە چییە؟ داخوران. بەڵێ ینی بۆ نمونە بارانێکی زۆر لە شاخەکان کە دەبارێت دەبینی زۆربەی گوندەکان هەندێک جار بینیومانە لە نێوان دوو شاخدا ئەم بارانە زۆرە کە دەبارێت لە ناوچە شاخاویەکان و نابێتە هۆی با بڵێین کاریگەری لەسەر ئەم بەرهەمە کشتوکاڵیە دروست بکا گەر کاریگەری دروست ئەکا چۆن ڕێگری لەمە بکرێت؟ ئێستا بەڵێ ئێستا ئەگەر سەیرکەیت لە کوردستانە لە گۆژە بەڵێ لە گۆژە سەیرکەیت لە بینی شاخان دۆڵ هەیە بەڵێ ئەو دۆڵانە نییە یەک دوو سێ چوار دەیان لە سەگرمەوە بیگرە تا لە سەگرمەوە بیگرە تاکو کۆیە هەمان شت دووبارە ئەو دۆڵانی تەیە کە ئەتوانی بیکەی شوێنی گلدانەوەی ئاو مەسەن بە تارە بفڕی لەسەر ئیسرائیل بۆ میسر سەیرەکەی سینایی لایەکی سەوزە هەمووی دارستانە و هەمووی هەمووی بەرهەمی پرتەقاڵ و سێ و هەموو شتەکە لایەکی سەحرایە لای میسرەوە بۆچی توانیانێک دۆڵەکان بگرنەوە بە شێوەیەک وای بکەن کە ئاوەکە لە خوارەوە خەزن بێت و هەموو کاتێ ئاویان هەیە ئەم لاش نیان کرد لە میسر نیان کردووە ئێمە توانین ئەو شتە بکەین اینجا ئەو دیانی کە لە ناو دۆڵەکان باشە دێ بۆ ناو دۆڵەکەی تۆ ئەو دێ بۆ دروستکراوە ناو دۆڵەکەیە کە بێگومان کە لافاو بێت هەمووی کۆ بێتەوە لە دیەکە هی نەکات یعنی شێوازی دیاتەکان کە کراوە زۆربەی هەڵە کراون. کەواتە دکتۆر پێت وایە هیچ پلانێکی ستراتیژیمان نییە بۆیە هەمیشە ڕووبەڕووی وشکە ساڵی بینەوە پێت وایە باران بارین هەیە بەڵام پلانێکی ستراتیژیمان نییە؟ پلانی ستراتیژی هەیە بەڵام ئایا ئەوانەی کە معنین ئایا دەسەڵاتیان هەیە ئەنجامی بدەن ئەو پرسیارەکە دومیش ئایا پارەی باش تەرخان کرێ بۆی کە بتوانیت کشتتوکاڵ پێشەبەری یەک شتێک کەش هەیە بەرهەمی ئێمە بەشی خۆمان ناکات ئەبێت تەواوەتیمان لەسەر لەسەر دەوربەرە بۆیە هەروەهاش جگە لەوەی کەەوە ئەوان بەرهەمی کشتتوکاڵی زۆر بەهەرزانتر ئەفرۆشن لێرە کە خۆمان ناتوانین ئەوەی زۆر هەزانتر لەوەی هی خۆماڵی ئەفرۆشن اینجا بۆیە بێ لێرەیە بەڕاستی نقطەیە بەستێ بوتە ئێمە بێ کشتتوکاڵی خۆیان هەبێت سبەی دەست بێ تورکیا ئێران لێمان دابخات چی بکەین بەڵێ ڕاستە دکتۆر ئەم بابەتە قسە و باسی زۆر هەڵەگرێ چونکە هەر ئێستا هەرسە دەست بکەین بە پرۆگرام و باسی لێ بکەین دەبێت لە لانی ئابووری و پرۆگرامێکی بۆ بکەین لە لانی سیاسی و پرۆگرامێکی بۆ بکەین لە لانی ژینگەیەوە بە هەمان ئەمە شێوە گرنگتریشتە. بەڵێ بێگومان بابەتێکی گرنگە و بەڕاستی قاڵبوونەوەی بێ سپاس بۆ تۆ ماندوومان کردی کە لەگەڵمانا بووی بەڵێ سپاس بۆ پرۆفیسۆر پۆڵا ئازاد خانەقا توێژەر لە بواری جیۆلۆجی و جیۆبایۆلۆجی کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لامان میان بوو بەردەوام دەبم.